بێدەنگ دانیشن بۆی لە کۆتای دەرسیشا پرسیار وەڵام جواب دەست پێ بکەم. خوێندکارانی خۆشەویست ئەم کاتەتان باش. هەوڵین بەردەوام بین لەگەڵ تەواوکردنی مەنهەجەکە بە پرسیارەکانی بەرگری مگنەبار بارگەگر دەست پێکەین. دوێنێ تەنها ئەساسیاتەکەیمان لەسەر خوێن، ئەمڕۆ هەندێک لە پرسیارەکانی حەلەکەین، پاشان دوایەک بەستنی بەرگری و مگنەبارگ و بارگەگر لە سوڕەکانی تەزووی گۆڕاوە دوان دوان، دواتریش سیان سیان لە سوڕەکانی تەزووی گۆڕاوە یان زیاتریش، و بەو شێوەیەش پاشان دەست دەکەین بە حەلکردنی پرسیارەکانی پێداچوونەوەی گشتیش لەسەر دوایەک بەستن، بە تایبەتی لە پرسیاری 38ەوە بۆ 55. ئەگەر ئەم دەرسە فریای کەوتین فریا نەکەوتین دەرسی داهاتوو ئەو پرسیارانە بە کاملی تەواوەکەین. بێینە سەر نمونەی شەشی دال کە لەسەر بەرگریە. ئەڵێ سۆپایەکی کارەبایی بە جیاوازی ئەرکی گۆڕاو کار دەکات کە گەورەترین نرخەکەی 282.8 ڤۆڵتە. کەوتی گەورەترین نرخەکەی ئێمە نووسین VM 282.8 ڤۆڵتە. ئەگەر بەرگری سۆپاکە واتە heater ەکە 500 ئۆم بێت و بۆ ماوەی نیو سەعات تەزووی پیا بڕوات، بڕی گەرمی پەیدابوو بدۆزەرەوە. بڕی گەرمی پەیدابوو وزەی گەرمییە واتە E energy ئەدۆزینەوە. نرخی کاریگەری تەزووەکەش واتە I effective بدۆزەرەوە. لێرە کاتەکە بە سەعات دیراوە ئەبێ بیگۆڕین. سەعاتێک 3600 چرکەیە، نیو سەعات ئەکاتە 1800 چرکە. کەواتە هەنگاوی یەکەم گۆڕینی ئەم یەکەیەیە. بۆی وزەکەمان بە جوڵ دەرچێ و تەزوەکەش بە ئەمپێڕ ئەبێت ئەو کاتە بگۆڕین بە چرکە. واتە نیو کەڕەت 3600 نیوەی 3600 چرکە ئەکاتە 1800 چرکە. نیوەی 36 هەژدەیە ئاو حسابیەکەی. ئەمەش ئەو. پاشان وزەی گۆڕاو بە گەرمیمان هەیە. یەکێک لە یاساکانی کە خوێنمان ئەمە بوو، وزەی گۆڕاو بە گەرمی لە بەرگریەکاندا کە ئەکاتە توانا کاریگەرەکە کەڕەتی کاتی خایەنراو، کات تێپەڕبوونی تەزوو بە بەرگریەکە. بە نیسبەت تواناوە، توانای کاریگەر، چەند یاسایەکمان هەبوو، لەوانە I E دووجا کەڕەت R، بەڵام لەبەرئەوەی I E داواکراوی دووەمە، جارێ واز لەوە نین، ڕێگایەکی کە V E دووجا لەسەر R مان هەیە، بەڵام ئێمە V M مان هەیە، کەواتە ئەکرێ بە V E دووجا لەسەر R تواناکە حازر کەم، کەڕەتی کاتی بکەم، لەوەوە ئەتوانم تواناکەم دەست کەوێ. ئەشکرێ من ئەو V ە وەکو هەنگاوێک پێش ئەمە ئامادە بکەم دوای بیخەمە ئەم هاوکێشەیەوە. واتە ئەکرێ ئێمە V E بدۆزینەوە بە V M بە جیا، چونکە جاریچکە ئەو V ە بەکارێنم بۆ دۆزینەوەی I E، بۆیە بۆ ئەوەی نەبێ بە دوو جار V M لەسەر ڕێگی دوو ئەمەیان پێشەکی بکەین باشترە. پاشان V E دووجا لەسەر R دانێین بۆ دۆزینەوەی گەرمی، جاریچکەش V E لەسەر R دانێین بۆ دۆزینەوەی تەزووەکە. بۆیە ئەمە وەکو هەنگاوێک پێشخەین باشترە. کەواتە 282 مان هەیە point هەشت دابەشی یەک point 414 کە تەقریبەن ڕەنگە 200 ڤۆڵتێک دەربچێت. 200 ڤۆڵتەکە بیزەبت. کەواتە لێرەوە دەستمان کەوت کە V E ئەکاتە 200 ڤۆڵت. ئەو V E مان دۆزیەوە. ئێستا گۆڕان لە وزەیا، وزەی کارەبا کە ئەبێ بە گەرمی، وزەی گۆڕاو بە گەرمی ئەدۆزینەوە بە یاساکەی سەرەوە لە جێی P E، با هەر بینووسینەوە جاریچکەش یاساکە P E کەڕەتی delta T مان هەیە. لە جێی تواناکە ئەم جارە V E م حازرە، ڕاستەوخۆی هێنمە ئێرە، بەڵام V E دووجار لەسەر R ئەم یاسایەی توانام هەڵبژارد. چونکە هەروەک ئەزانی چەند یاسایەکمان هەبوو I E V E یان V E دووجا لەسەر R یان I E دووجا کەڕەت R یشمان هەبوو وەکو یاساکانی دۆزینەوەی توانا کەڕەتی delta T. ئەو V E هەمانە دووسە دووجا بەرگریەکە پێنسە کاتەکە 1800 چرکەیە 1800 چرکەیە. ئەم دوو سفرە لابین لەگەڵ ئەو دوو سفرە ڕە دوو کەڕە دوو چوار ئەبێت بە 40 هەزار کەڕەتی هەژدە لەسەر پێنج. با بزانین وزەی گۆڕاو بە گەرمی 144 هەزار جوڵ ئەکا 144 هەزار جوڵ. ئەگەر لە هەڵبژاردنا هاتەوە بە کیلۆ جوڵ درابوو ڕەنگە نووسرابێ 144 کیلۆ جوڵ، ئەوساکە 144 کیلۆ جوڵەکە هەڵەبژێرین، نەک بڵێین وەڵاهی خۆ من دەرم هێناوە 144 هەزار جوڵە و لە هەڵبژاردنەکە ئەو ئەنجامەی تیا نییە. ئەگەڕێی بۆچی؟ بیگۆڕە بە کیلۆ جوڵ، ئەگەر بە کیلۆ جوڵ درابوو تۆ ئەوسا 144 کیلۆ جوڵ هەڵەبژێری. سەرەی دۆزینەوەی تەزووی کاریگەرە. تەزووی کاریگەر، مادەم من لێرەیا بەم هەنگاوە V E م حازر کردووە، V E م ئەلێرە دۆزیوەتەوە، ئەم V E بەکارێنم بۆ دۆزینەوەی تەزووی کاریگەر، بەڵام لە یاسای ئۆمەوە. هەروەک ئەزانی بە پێی یاسای ئۆم ئەم پەیوەندییەکمان لەم شێوازە دروست کرد. بەپێی یاسای ئۆم سیرکەن یاسای ئۆم بەم شێوەیە فێربووین R لێرە و V لێرە و I لێرە کەواتە من ئەگەر I م بوێ کاتە V لەسەر R بەڵام من I E مەوێ کەواتە بۆ دۆزینەوەی I E ئەمە وزە بوو بۆ دۆزینەوەی I E ئەتوانین بڵێین V E لەسەر R V E لەسەر R V ەکە 200 بوو R ەکە 500 دوو لەسەر پێنج ئەمێنێتەوە کە ئەکاتە سفر لە دە چوار کەواتە تەزوەکە ئەکات سفر لە دە چوار ئەمپێڕ. ئەمە سوالێک لەسەر بەرگی سوالێکی باشە چونکە هەم تەزوی کاریگەر هەم وزەی گۆڕاو بە گەرمیشی تیا بوو. بچینە سەر پرسیارەکانی کە ئەگەر پرسیارمان هەبوو جیاواز بوو لەمە حەلی ئەکەین ئەگەر هاوشێوەی ئەمەش بوو ئەوەیان وەکو واجب هەڵسی بە حەلکردنی دوای ئەم مەوزوعە بۆی کاتمان زۆر نەبا ئەو پرسیارانەی هاوشێوەی ئەمەیە خۆت حەلی بکە ئەوەی کە جیاوازیشە من حەلی ئەکەم. دیقەت بە پرسیار یەکەمی ڕاهێنانی شەشی دال بەرگریەکەی یاوە 20 ئۆمە بە سەرچاوی تەزووی گۆڕاوە بەسراوە نرخە کاریگەرەکەی واتە VE دە ڤۆڵت بوو گەورەترین بڕ و نرخە کاریگەرەکەی تەزووی تێپەڕبوو بە بەرگرەکە هەژمار بکە لەو شێوازەمان پرسیار حل کردووە با بێینە سەر شێوازێکی کەی لە پرسیاردا. کاتێک کە داوای هاوکێشەی ساتی تەزووم لێکا یان ڤۆڵتیە و سوڕەکە ژی بەرگری بێ ئێمە ئەبێ بیرمان بێ کە I ئەکاتە I M sine omega t یانی I M ە پێویستە ئۆمیگاشە پێویستە بۆیە ئەم پرسیارەی دووەمە لەسەر پرسیاری یەکەمە ئەڵێ لە پرسیارەکەی پێشوودا لە پرسیارەکەی پێشوودا کەواتە ئەو مەعلوماتەی لە پرسیار یەک هەمانە لە دووەم ئەتوانین بەکاری بێنین بۆیە ئێستە دراوەکانی کە پێویستم بێ حازریەکەم لەرەلەری سەرچاوەکەی یاومەتێ لە پرسیارەکەی یەکەمە کە ئەڵێ ئەگەر لە پرسیارەکەی پێشووا لەرەلەری سەرچاوەی تەزووە گۆڕاوەکە 50 هێرتز بێت هاوکێشە ساتیەکەی هەریەکە لە تەزووە جیاوازی ئەرک لەسەر دوو جەمسەری بەرگریەکە بنووسە. تۆ بیرت نەچێ هاوکێشەی تەزوو لە سوڕی بەرگریا کە وانەی پێشووی خوێنمان I M sine omega t بوو. هەروەها وتمان هاوڕەوگەیە لەگەڵ جیاوازی ئەرک ئەویش ئەیکردە گەورەترین نرخی جیاوازی ئەرک دووبارە sine omega t. کەواتە لێرە ئەو شتانەی پێویستمە ئێستا بە ڕەنگی سوور دیاریەکەم ئەبێ هەم بێ. ئەبێ I M م هەبێ. ئەبێ ئۆمیگام هەبێ. ئەبێ V M یشم هەبێ. کەواتە من ئەبێ ئەوانەم هەبێت. یەم لە پرسیاری پێشوا سەیرەکەم I M م لەوێ حازر هەیە. I M ەکە o point 707 بوو لە پرسیاری یەکا. نمونەکە ناڵێم پرسیاری یەک کە دامنابوو بە واجب بۆتان. باشە ئەوە I M م هەیە. پێویستم بە ئۆمیگایە. ئۆمیگاکە ئەبێ ئامادەکەم وە V M یشمەوێت وە V M یشمەوێت. کەواتە ئەبێ V M یش جارێ ئامادەکەم دوای بیر لە ئۆمیگا ئەکەینەوە. V M ئەکرێ بڵێین I M کەڕەتی R. I M مان هەیە R یش لە پرسیارەکەی پێشوا بزانین درابوو چەنە ئەویش ئەنووسین. با بزانین R ی تیا دراوە لە پرسیاری یەکەما. بەرگریەکە ئەگەر درابێ بەرگریەکە 20 ئۆمە کەواتە درای ئەم پرسیارە بەرگریشی تایە بەرگریەکە 20 ئۆمە پرسیاری یەکەم زۆر باشە بە نیسبەت V M ەوە ئەتوانم من بە I M کەڕەتی بەرگریەکە R بیدۆزمەوە I M بریتە لە o point 707 بەرگریەکەش 20 ئۆمە زۆر باش ئەم بیستە گەر سفرەکە لابەم ئەماکا بە حەوت و لە سا حەوت دوو حەوتی 14 کەواتە دوو حەوتی کەش 14 کەواتە ئەتوانم بڵێم ئێستا V M یشم هەیە V M یشم هەیە یا ئەکرێ بنووسین 20 لەسەر ڕێگی دوو ئەمە بە ڤۆڵت سفرێک و ئەم فارزەی کرد بە حەوت و لە سا حەوت ئەی کرد بە لە سا حەوت احتیمالە تاریکیکە بۆ تەسویرەکە دەرنەچێ ئەمە ئەکاتە یەک point 414 ئەمە بە نیسبەت V M ەوە باشە V M یشم حازرە کەواتە ئێستا دوانم حازر کە M و V M چێمێنە ئۆمیگا کەواتە ئەمەم حازر کە ئەمە هەنگاوێک ئەمە درابوو R درابوو لەرەلەر درابوو مایەوە ئۆمیگا پێویستم بە ئۆمیگایە ئۆمیگا ئەبێ هەبێت بۆ هاوکێشەکە دوای بیخەمەوە هاوکێشەی مەسەلەن ژمارەیەک لەگەڵ دوو سەیرکەن ژمارەیەک و دوو ئۆمیگا کاتە دوو pi F دوو pi F بەم یاسایە ئەیدۆزینەوە ئەکرێ پایەکە وەکو خۆی دانێین دوو pi F ەکەش پەنجایە ئەبێتە سا pi ئەکرێ ئەمە بەم شێوازە بنووسین سا pi یەکەی ئۆمیگا بریتە لە rad بۆ چرکە کە لە بەشی یەکا خوێنومانە. ئێستا بە دانانی ئەم نرخانە VM IM ئۆمیگا لە هاوکێشەی یەک و دووە هەر یەکە لە هاوکێشەی تەزووەکەم دەست ئەکەوێ. لە جیاتی IM ئەبێ o point 707 بنووسم. باشە ئەنجا sine ئەنجا ئۆمیگاکەمان کردووە بە ساپای تیەکە وەکو خۆی دانینەوە تیەکە وەکو خۆی دانینەوە پاشان V ڤیەکە ئەبێتە 1.414 باشە لەمە 14.14 شەکە با کەڕەتی بکەین یەک دقیقە بە حاسیبەیەک 20 ئەمە 20 کەڕەتی o point 707 بزانین ئەکاتە چەند باشە کاتە 14 point 14 کەواتە ئەمەیان ئەکاتە 14 point 14 شکم ئەلەو ڕقەمە هەبوو ئێستا بۆ ئێرە 14 point 14 مان هەیە sine ئەنجا دووبارە ئۆمیگاکە ساپایە و تیەکەشی بۆ دائەنین و بۆ شێوە ئێستا هاوکێشەیەکە لە تەزووە جیازی ئەکمان دۆزیەوە ئەم دوو پرسیارەمان هەبوو باش بوو لەسەر بەرگری بینەوە سەر بابەتەکەی خۆمان بزانین ئێستا چ نمونەیەکمان هەیە بچینەوە سەری بچینە سەر نمونەکانی بارگەگر وابزانم ئەم چەند پرسیارە بەس بوو لەسەر بەرگری جارێکە پرسیاری سێممان ماوە ئەڵێ بڕی وزەی گۆڕاو گەرمی بەفیڕۆچوو لە پرسیاری دووەمان لەم پرسیاری حەلمان کرد لە ماوەی پێنج خولەکە خولەکەکە ئەکەی بە چرکە پێنج کەڕەت شەست یەکەیت و ئەبێ بە 300 چرکە ئەنجا هەمان شێوەی پرسیارەکەی پێشوو کە وزەی گۆڕاو بە گەرمیمان حەل کرد تۆش حەلیەکەی لێرە سوالەکانی مگنەبارگ لە ڕاهێنانەکەیە پرسیاری دووەممان هەیە حەلی بکەین گرنگە پرسیاری دووەم حەلکەین لەسەر مگنەبارگ لە ڕاهێنانەکەیە پرسیاری دووهەم پرسیاری دوم سەرچاوێک تەزووی گۆڕاومان هەیە لێرە چەند تێبینیەکی تازەمان هەیە خوێنین شێوازی نوێ بۆ حەلی پرسیار ئەبێ ئامادە بین بۆی پرسیاری دووەممان هەیە لەسەر مگنەبارگ لە ڕاهێنانی ها بزانین ڕاهێنانی شەشی ها پرسیاری دووەم بەڵێ پرسیاری دووەم ئەڵێ سەرچاوەیەکی تەزووی گۆڕاو جیاوازی ئەرکە ساتیەکەی بەم هاوکێشەیە دراوە. ئەمە سەرچاوەیەکی تەزووی گۆڕاو لێرە تێبینیەکەی ئاگاداری بین جیاوازی ئەرکەکەی بەم هاوکێشەیە دراوە V ئەکاتە دە sine ی 50 pi t لە پرسیارەکە ئەمە دراوەتێ ئاگا لێبێ لە چاپی 2011 ئەو 50 ساڵ نووسراوە نەوە کتێبەکە و کۆن بێت چاک کراوە لە کتێبەکانی دوای 2011 چاپەکانی 2011 هەڵی زۆر تایە بە زوایەوە چاکراوە ئەڵێ ئەم سەرچاوەی وزە داتە کۆیلێکی بەرگری فەرامۆشکراو کە تۆ ئەڵێی کۆیلی بەرگری فەرامۆشکراو یەعنی حسابی مگنەبارجێکی بۆ بکە حسابی مگنەبارجێکی بۆ کرێ ئەڵێ کە هاوکۆلکەی خود مگنەکاریەکەی واتە L لە دایەک هێنریە ئاها ئەگەر لێ بێەوە هێنریە هەندێک تەلەبە چێ بە هێرتزەی خوێنێتەوە هێرتز H زێدە هێنری بەس H ە capital ەکەیە گەورەترین نرخی تەزووی تێپەڕبوو بە مگنەبارگەکەدا و جیاوازی ڕەوگەی تەزوو جیاوازی ئەرک بدۆزەرەوە بزانین چەند داواکراوی هەیە بە جافێکی سوور لەسەر وەرەقە مسۆدەکە دەینووسی ئەڵێ گەورەترین نرخی تەزوو کەوتی گەورەترین یعنی maximum نرخی تەزوو گەورەترین نرخی تەزوو IM دوای ئەوە جیاوازی ڕەوگەشم بۆ بدۆزەرەوە گۆشەی phi لە بینی جیاوازی ئەرک و تەزوو واتە ڤۆڵتێ و تەزوو هەر پرسیارێک ڤۆڵتێی سەرچاوەکەی یان تەزووی سەرچاوەکەی بە هاوکێشەیە ئەمە ئاسانترین پرسیارە تەلەبە هەیە لێ ترس بۆچی ئاسانە چونکە ئەمەیان دوو زانراوی یاویتە تێ لە چاو سوالەکانی گا دوو شتی تایەکەم ئەمە VM ە و ئەوەش ئۆمیگا 50 pi کەواتە دائیمەن ئەم نەوعە پرسیارانە بەم شێوازە حەلکە بڵێ بە بەراوردکردنی بە بەراوردکردنی ئەمە هەنگاوی یەکەمتە لە حەلکردنی هەموو ئەم نەوعە سوالانە بە بەراوردکردنی بە هاوکێشە بنەڕەتیەکە بە هاوکێشە بنەڕەتیەکە هاوکێشە بنەڕەتیەکە ئەوە بوو کە دوێنێ بە تەفسیلی خوێنمان لە سوڕی مگنەبارگدا وتمان ئەگەر ڤۆڵتیە بە چەماوەی sine درا ئەوە تێبینیەکە بوو کە وتم لە کتێبانیە. کتێبەکە ئەڵێ تەزووەکە چەماوەی ساینە، دوایەوە ئەڵێ ڤۆڵتێ پێش تەزوو کەوت و تەواو لەویا بڕیوێتیەوە. بەس ئێمە ئەم تێبینیەشمان نووسیتمان ئەی ئەگەر پرسیارێکمان بۆ هاتەوە ڤۆڵتێکەی بە ساینیا بوو، تەمەن ڤۆڵتێ لە پێش تەزووەوەیە لە سوڕی مگنەبارگا. کەواتە ئەمیان ئای ئێم ساین ئۆمیگا تی ناقس پای لەسەر دووت ئەبێ. بۆیە دیقەت بە لێرە ساین ئۆمیگا تی چەماوەی ڤۆڵتەکەی بە ساینی ئاوە بۆیە لە ڕێی بەراوردکردنەوە گەورەترین نرخی جیاوازی ئەرکم دەست دەکەوێ ئەمە یەک و ئۆمیگاشم دەست دەکەوێ کە 50 پایە کەواتە ئێستا من دوو داواکراوم دوو دراوم بۆ زیا بوو یەکەم VM کە دە ڤۆڵتە دووهەم ئۆمیگاش کە بریتیە لە 50 پای ئێستا ئەنجا ئیستیفادە لەم دراوانە ئەکەم بۆ دەرهێنانی داواکراوەکان. کەواتە تۆ ئەگەر VM هەبێ هێشتا شتیکی کەتەوێ بۆ دۆزینەوەی IM چونکە ئەبێ لێرە یاسای ئۆمی بۆ بەکاربێنین بەڵام دیقەت بە یاسای ئۆم هێشتا لەولا نەمکوژانۆتەوە دیقەت بە V مان هەبوو I مان هەبوو R بۆ بەرگری ئەی بۆ مگنەبارگ بەربەستە مگنەکاری لەجێی R ئەنووسی چی لە یاسای ئۆما XL کەواتە من بۆ ئەوەی ئای ئێمم دەست کەوێ بۆ ئەوەی ئای ئێمم دەست کەوێ پێویستە ڤی ئێمم هەبێ لەگەڵ ئێکس ئێڵ. ئاوا فکری لێ کەی تۆ لە یاسای ئۆم لە پێشا یاسای ئۆم ئاسانترین یاسایە تیای. کەواتە ئێکس ئێڵ بە چی بدۆزمەوە؟ ئێڵم هەیە دراوە خۆشم لە بەراوردەکە ئۆمیگام هێنا یەکسەر ئێکس ئێڵ بەم ڕێگایە دۆزینەوە هەنگاوی یەکەم ئۆمیگا ئێڵ تەواو ئۆمیگاکە 50 پایە کەواتە ئێکس ئێڵ ئەکاتە 50 پای و ئێڵەکەشی لە دایەکە کەڕەت لە دایەک ئەمەش وا ئەکات کە ئێکس ئێڵ بکاتە سفر و فاریزەکە ئەڕوات بکاتە پێنج پای ئۆم یەکەکەی باشە یان پێنج کەڕە سێ point 14 کەیفی خۆتە ئەوە ژەبێت نزیکەی بینی 15 و 16 کات چکە پێنج کەڕە سێ 15 پێنج چواردەی پێنج دەی 50 پێنج چواری یعنی تقریبا 15 point هەفتا ئەکات بە نووسینی ژەبێت غەڵەت نییە ئەوی ژەبێت کەواتە بە هەر کامیانی نووسی قبوڵە بەڵام ڕەنگە من پێویستم پێی بێ پێنج کەڕەت سێ point 14 چونکە حسابی ئای ئێمەکەم بۆیە بێ ئەو ڕقەمە بگۆڕم ئەیکەم لە 22 لەسەر حەوت سێ point 14 کەڕەتەکە یەکەم پێنج چواری 20 سفر دوو باش ئەمە سفر ئەمە دوو پێنج کەڕەت یەک هەر پێنج وانە دووەکەش حەوت پێنج سێیش پانزە ئەمەش پانزە چەند خانەم هەبوو دوان پانزە point حەوت ئۆمی کرد کەواتە بە دەقیقی ئەوە ناکە ئێستا ئێکس ئێڵم حازرە هەنگاوی دوای ئەو داواکرای یەکەم سەرەیەتی یەکەم شت ئای ئێمم داوا لێکە وتم ئەچمەوە بۆ یاساکەی ئۆم. ئەمە داواکراوی یەکەمە، دایمەن مسۆدەکەم با پاک و جوان بێ، داواکراوەکە بە ڕەنگی سوور بۆی بزانم چیە دۆزمەوە، داڵغەم نەڕوات لە کاتی حەلکردنی سوالە. ئای ئێم ئەگەر لێرە وەریگرم بڵێن من تەلەبەیەکم مستەوام زۆر باش نیە سەیری ئێرە ئەکەم بۆی غەڵەت نەکەم ئای ئێم ئەکاتە ڤی ئێم لەسەر ئێکس ئێڵ هەر ئاوا جارێ دوانسیان تا فێرە بی. VM لەسەر XL ئنجا لە کاتی نەقل کردنی ڕەقەم بۆ ئەم هاوکێشەیە جاری وایە تەلەبە غەڵەت ئەکا ئەچێ VM لە جێی XL ەکە ئەنووسێ ئێ کە تۆ ئەوەت هەڵە نووسی ئەنجامە بۆ دەرناچێ ئیمتیحانیش هەڵبژاردنە مانای دەرەجەکەمان ڕۆشت بۆیە زۆر بە دەقیقی VM چەنە دەیە 50 خەمە سەری دە ڤۆڵتە ئەیهێنمە ئێرە دە XL چەنە پانزە point حەوتە پانزە point حەوتە کەواتە تەقریبەن ئەمە دوو پێنجی تیا ئەوە سێی تیا دوو لەسەر سێ لە دا شەش و ئەو دەورە دەرەچێ کەواتە لە سا 64 ی کرد لە سا 64 ئەمپێر کەواتە بە فکر حسابەکە ئەکەم دواش حاسیبە و لەبەر دەستا یەکسەر بیکە ئەبێ تەقدیرەن تۆ نزیکە کردبێتەوە نەوەک هەڵە بکەی لە دەست پێنانی حاسیبەکە جار وایە دەزەنەی بە ڕەقەمەکەیا ناینووسێ ئەوەش بۆ دەبێ بە غەڵەت بەس تۆ سەیری ناکەی ئاگات لێ نیە شاشەکە نەینووسی و ڕەقەمێکی کەم بۆ نووسی دوای ئەڵێ باشە بۆ بۆ من دەرناچێ ورای ئەم غەڵەتە لاوەکیانە بکە ببە کە خۆمان مەبەستمان نییە جاری وایە لە ئیمتحان نایکەین ئەوە جاری وایە سەبەبی هەڵەکانمانە یەینە سەر گۆشەی جیاوازی ڕەوگە طبعا گۆشەی جیاوازی ڕەوگە ئەگەر بێت و بیرمان بێ ئێمە وتمان دائیمەن لە مگنەبارگا ڤۆڵتێ پێش تەزوەکە بەنەوە پلە گەر بەس مگنەبارگ بوو ئەمە معنای ئەوەشە تەزوو دوای ڤۆڵتەکە بەنەوە پلە کەواتە ئەکرێ بڵێم بە بەراوردکردنی ئەم دوو هاوکێشەیان ئەگەر خۆم مەعلوماتەکەم زۆر باش بێ ڕاستەوخۆی نووسم ئەمە ڤی ئێمە هەبوو ساین ئۆمیگا تی کە 50 پای تی بوو باشە ئەگەر تەزوو باسکەین لە سوڕی مگنەک بارگا دوای ڤۆڵتی ئاکەوێت کەواتە ئای ئێم ساین 50 پای 50 پای تی کەواتە تەزوو کە دواکەوێ سالبێک دانم پای لەسەر دوو نەوە پلەکەیە. ئا ئەمە گۆشەی جیاوازی ڕەوگەیە کە بە ڕەنگی سوور فەرقی ئەم دوو هاوکێشەیە ئەوەیە. کەواتە گۆشەی جیاوازی ڕەوگە کەوتمان ئەبێ بە phi بینووسین بۆ دڵنیابوون. ئەمە ئەگەر phi بێ خۆ نابێ وە phi بێ، کەواتە ئەمە theta یە. بۆیە ئاگادار بن ناکرێت تۆ بە گۆشەی جیاوازی ڕەوگەش بڵێی phi بە theta و بۆ omega t یش بڵێی هەر theta. شتی وا نییە کە ئەمە theta بوو ئەویان چییە؟ ئەویان phi یە. کەواتە ئەبێ لێرەوە تێبگەین کە هەڵەیەکی تەبع لە کتێبەکەمانە هەیە، بە تایبەتی لە نمونەی شەشی زا کە ئەمڕۆ احتیمال فریا بکەین حەلیشی کەین. ناکرێت تۆ بە omega t یش بڵێی theta، بە گۆشەی ڕەوگەش بڵێی theta. ئاگادار بە ئەوەیان phi یە، ئەوە هەر ئەبێ چاکیکەین ئەگەر کتێبەکە نەشی کردبێ، بۆی خۆمان نەکەوینە هەڵەوە، چونکە ئەو هەڵەی زانستیە. لێرە phi کردیە pi لەسەر دوو rad، ئەگەر بە پلەش هاتبۆ نەوە پلە، کەواتە تەزوو دوای V کەوتووە، بە پێی هاوکێشەی نووسیومە، یان ڤۆڵتێ پێش تەزوو کەوتووە بە چەند؟ بە نەوە پلە، بە نەوە پلە یعنی pi لەسەر دوو، بە گۆشەی جیاواز ڕەوگە phi. کەواتە ئەشکرێ بڵێم ڤۆڵتێ پێش تەزوو کەوتووە بە نەوە پلە. حەسەن کەچەڵ ئەکاتە چی؟ کەچەڵ حەسەن. هیچ فەرقێکی نییە. ئەگەر بڵێم ئەم سەیارە سوورە لە دوای ئەم ڕەشەوەیە، ئەشتوانم بڵێم ڕەشەکە لە پێش سوورەکەوەیە. بەو شێوەیە هەڵە ناکەم. ئەم پرسیارە گرنگە زۆر، چونکە هەر وەک وتم ئەگەر سەرنجی کتێبەکەمان بەی لە سوڕی موگنەبارگا بە هیچ نەوعێ ڤۆڵتێی بە sine نەیاوە، تەزووی بە sine یاوە. وتوێتی ڤۆڵتێ پێشەکەوێ، نووسیوێتی مەسەلەن omega t زائید pi لەسەر دوو، بەس ئێمە ئەمە عەکسەکەیەتی ئەیخوێنین. سەیرکە تەزووەکەمان سالب دانا، ئەم ئەم سالبەش یەعنی کەلیمەی دواکەوتن، واتە بە گۆشەی pi لەسەر دوو دوای ڤۆڵتێ کەوتووە. ئیتر ئەمە کورت و موختەسەر لەسەر موگنەبارگ. پرسیارێک لەسەر بارگەگر حەلەکەین و ئەچینە سەر سوڕەکانی دوایەک بەسن لە کتێبەکە باس نەکراوە. ڕاستەوخۆ لە دوای ئەم نمونەیە کە ئێستا لەسەر بارگەگر حەلیەکەین، ئەمە سوڕی بارگەگرەکانە، نمونەیەکمان هەیە زۆر چاکترە لە ڕاهێنانەکەی دوای خۆی، بۆیە نمونەکەتان بۆ حەلەکەم، ڕاهێنانەکە کەی بەواجب و دوای ئەمە مباشرەتەن تۆ حەلیەکەی. نمونەی شەشی واو لەسەر بارگەگرە، ئێرە بۆ نمونەی شەشی واو دانین لەسەر بارگەگر، کەواتە دوێنێ مەوزوعانەمان بەیەکەوە خوێند بۆ مەبەستی شارەزابوون کە لە بەرگریا ڤۆڵتێ و تەزوو ئاڕۆگەن، لە موگنە بارگا ڤۆڵتێ پێش تەزوو ئەکەوێ، لە بارگەگرا تەزوو پێش ڤۆڵتێ ئەکەوێ، بۆیە ئێستا سوئالەکانیان تەتبیقی لەسەرەکەین بۆ ئەوەی بیرمان نەچێتەوە. نمونەی شەشی واو لەسەر بارگەگر بزانین چەند شتێکی یاوە و چەند شتێک داواکە. ئەگەر بیرتان بێ من بارگەم پێوتن دوێنێ QM بڕی بارگەی خەزنکراو ئەکاتە CVM وتمان ئەمە لە کتێبەکەیا نییە کەچی ئەم نمونەیە داوایەکە سەبەبەکەی ئەوەیە کە تۆ ئەم یاسایە لە پۆل یانزە خوێنوە و تۆ 24 بەش لە فیزیا خوێنیت مەرحەلەی ئامادەبوونە بۆ زانکۆ پێڵین ئامادەیی کەواتە معنای ئەوە نییە کە من لە یانزە خوێنم ئیتر تەواو لە پۆلی دوانزەیشم بە بارگە نابێ یان ئیلا بێ لە کتێبی دوانزە شا بۆ بنووسێتەوە بڕی بارگەی زۆرترین بارگەی خەزن کراو ئەمە یاساکەیەتی Q ئەمە کاتە CVM لەبەرەوەی لە پۆل یانزە خوێنومە معنای بۆت داخڵە زانیت سەرچاوەیەکی ئەرکمان هەیە لەرەلەکەی سا لەسەر pi هێرتزە، ئەمە سەرچاوەیەکی تەزووی گۆڕاو، سەرچاوەیەکی ئەرک لەرە لەرەکەی دراوە وەک لە سوالەکەیا دیارە سا سا لەسەر pi و هێرتز یەکەکەی هێرتز ئەمە هێرتز بۆ لەرە لەر ئەگەر لێبێ لە فیزیا عادەتەن ئێمە بەس هێز F ەکەی بە capital ئەنووسین ئەوانی تر F ەکان دایمەن بە small ئەنووسین جیاوازی کە ئەرکی کاریگەر لە نێوان جەمسەرەکانیدا 200 ڤۆڵتە کە ئەڵێ جیاوازی ئەرکی کاریگەر یەعنی ڤۆڵتەی گشتی سەرچاوەکە دائیمەن VE یەکە ئەداتێ لە سوالەکانا ئیتر لێت تێک نەچێ وابزانی ئەمە ئیحتیمال هەیە VM بێ یان VE بێ و نازانم ئەو شتانە نییە هەر کەوتی جیاوازی ئەرکی سەرچاوەکە ڤۆڵتەی کاریگەرە بەڵام لە سوالەکە خۆی وتوێتی جیاوازی ئەرکی کاریگەر ئەگەر نەیوتبوو ڤۆڵتەی سەرچاوەکە دائیمەن بە VE دائەنێین بە بارگەگرێکی کارەبایەوە بەسرا کە بارگەگرەکەی 200 مایکرۆفارادە. دوێنێ گۆڕینی مایکرۆفارادمان نووسی لەسەر بۆردەکە. عادەتەن تۆ ئەبێ بارگەگری بارگەگر کە نووسراوە 200 مایکرۆفاراد ئەبێ بیگۆڕی بە فاراد. چۆن چۆنی؟ مایکرۆ دەتوان ناقس شەشە. ئەمە لە شوێنی خۆیان حازرەکەم. پێش ئەوەی سوالەکە دەست پێ بکەم بە حلکردن بۆ ئەوەی بیرن نەچێ لە کاتی حەلا دەتوان سالب شەش فاراد. ئێستا ڕسمەکە هاوکارمە بۆ حلکردن بۆیە پێویستە بۆ خۆم لیستێک دروست کەم ئەو ڕسمە هەم دراو هەم داواکراوەکانی لەسەر بێ. داواکراوەکان چییە؟ یەکەم بەربەستە بارگەگری بارگەگرەکە. بەربەستە بارگەگری XC بارگەگرەکە چەندە؟ توندی تەزووی کاریگەر لە سوڕەکە IE تەزووی کاریگەر لە سوڕەکە گەورەترین بڕی ئەو بارگەیە. چاو لێ گەورەترین بڕی بارگە بۆ ئەم سوالم حل کرد. تاکە پرسیارە لە هەموو کتێبەکەدا داوای گەورەترین بڕی بارگە بکە. بۆیە ئەم سوالە زەرور بوو و گرنگیشە بەڕاستی نمونەی شەشی واو گرنگە. سێ داواکراوی هەیە بە سێ دێڕە بێ تەواو بێ. یەکەمیان XC. ئەگەر سەرنجی پرسیارەکە بین، دوێنە چەند تێبینیەکمان وت. وتمان یەکەم شت بۆ دۆزینەوەی بەربەستە بارگەگری بیر لە یاسای ئۆمەکەینەوە. واتە عەینەن ئەم، بەڵام لێرە نووسرێ XC. سەرنج بە ئەمە. بەڵام لێرە بە XC یەکە پێم بەم یاسای ئۆمە پێم نادۆزرێتەوە. بۆیە بیر لە ڕێگەکانی ترەکەمەوە. ئەگەر یاسای ئۆمم بە کەڵک نەهات، مەسەلەن VE م هەیە بەڵام IE م نییە، ئەوە یەکسەر بیرەکەمەوە لە یاساکانی کە. بۆ نمونە لێرە لەرەلەرێ هەیە، لەرەلەر لەگەڵ بارگەگری بارگەگر کەسییە. ئەو یاسایە بەکارێنم کە یەک لەسەر دوو پای F C یە کە لەرەلەری تیایە. خۆ ئەگەر ئۆمیگام هەبوایە وەکو پرسیاری پێشوو، منیش یەک لەسەر ئۆمیگا C م بەکارێنا. کەواتە ئەم دوو سێ ئیحتیمالە هەیە. یەکەم یاسای ئۆم بیری لێکەمەوە کە زانیم یەکیانم هەیە یەکیانم نییە، مەسەلەن VE م هەیە IE م نییە، وازی لێ بێنە. ئەچی بۆ XC، یەکیان یەک لەسەر ئۆمیگا C یە، ئەوەی کایان یەک لەسەر دوو پای F C یە. واتە ئەگەر لەرەلەرم هەبوو یەک لەسەر دوو پای F C بەکارێنم، ئەمەشیان ئەم سوالەیە. بۆیە ئێستای تر ڕاستەوخۆ تۆ فکرەکە لای خۆو دروست دەکەی، ئەڵێی سێ هەنگاوم هەیە بۆ دۆزینەوەی XC، یەکەم بە ئۆم، دووەم XC یەک لەسەر ئۆمیگا C، ئەگەر نەبوو لەرەلەر و C م هەبوو ئەم فکرەیان بەکارێنم. بەوەش ئیتر پێم ناچێ لە حەلی سوالەکەیەوە کاتیشێ و زۆرە نایە. ئیتر ئەمە شارەزابوونە بۆ حەلکردنی پرسیارەکان و بەلاتانەوە ئاسان بێ. بەو شێواز یەک لەسەر دوو پای، دائیمەن دیقەتی لەرەلەر بە، ئەگەر پای تیا بوو ئەم پایە مەکەرەوە. مەیکە بە سێ point 14 وەکو ئەمەی ئێستا من ئەیکەم. سەیرکە لەرەلەر نووسراوە سا لەسەر پای. ئەها لیستەکەم حازر کردووە بۆ ئێوە، ئەوە نە سوئالەکە نەخوێنمەوە کاتم بەرێ لە بەکەلۆریا. لیستەکە بۆ ئەوە باشە. هەنێ کەس ئەڵێ ئەو ڕەسمەی بۆ چییە، ئەو لیستەی بۆ چییە؟ ئەو لیستە ئەوەیە کاتم بۆ گەڕێنێتەوە. هەمووی ئەخاتە پێش چاوم. سیەکەمان 200 مایکرۆفارادە. 200 کەڕەت دە توان سالب شەش، ئەویشمان کردبوو بە فاراد. زۆر باش. ئێستا کورتکردنەوەکان دەست پێکەین. بە ڕێوێکی جیاواز بۆ نموونە پای لەگەڵ پایە ڕا. سفرێک، دوان، سیان، چوار، ئەوە بێت بە دەتوان ناقس دوو. دەتوان چواری لێ دەرکە، دەتوان ناقس دوو بیبەرە سەرەوە بێ بە سەد. سەد تەقسیمی چواری بکە، کاتە 25. کەواتە XC کردیە چەند؟ 25 ئۆم. دوایی تەئکیدێک لە جوابەکەمانەکەینەوە بزانین ڕاستە، ڕاستە، عەیبی نییە. ئەنجا چم بۆ لقەکەی کە. لقەکەی کە داوای چیم لێکا؟ تەزووی کاریگەر. ئێستا تەزووی کاریگەر زۆر ئاسانە. چونکە XC م هەیە، ئەوتە دۆزیمەوە. VE یشی یاوە، I یش بە یاسای ئۆمە دۆزمەوە. بۆیە هەتا وردە وردە فێرە بم، با ئەم هێڵکاری یاسای ئۆمەم لەبەر چاو بێ. تا ڕایەم، ئیتر دوای ئەوە بەبێ ئەوەش دەتوانیت حەلیکیت. VE ئەمە تا ڕایەی، چونکە لای ئێوە تازەیە، ڕەنگە لای من کۆنە، بەڵام لای تەلەبە جارێ هێشتا تازەیە، پەلە مەکە تا تۆش لاو کۆنە بێ و لە منی جوانتر حەلەکەی وس. VE یەکەمان 200 بوو، ئەی XC 25، سا چوار 25 تا ئەی 208، کەواتە تەزووەکەمان هەشت ئەمپێڕە. هەموو کاتێکیش پێویست ناکا حاسیبە بەکاربێنی، با مێشکیشت لەگەڵ حساباتا بجوڵێ. داڵغە ناڕوا، فکرە ناڕوا، زیرەکترە بی. QM گەورەترین بڕی بارگەی خەزنکراو، بە زمانی کتێبەکە ئەڵێ خەزنکراو، ئەڵێ بڕی ئەو بارگەی کە بارگەگرەکە خەزنیەکات، گەورەترین بڕی ئەو بارگەی کە بارگەگرە خەزنیەکات واتە تیا هەڵگیراوە، کەواتە QM. وتمان هەر بۆ خۆشی ناوێنین CVM، CV یەکە و ها بۆ یاساکەم بیر نەچێتەوە، مەی پۆلی یانزە بوو کە خوێنت. C یەکە بارگەگری بارگەگرەکەیە و 200 مایکرۆفاراد بوو، کردمان بە فاراد، کەڕەتی دەتوان ناقس شەشم کرد. VM کوا؟ VM م نییە. ئەگەر دیقەت بەی VE م هەیە. باش. باشە VM ناکاتە ڕەگی دوو کەڕەتی VE؟ لە یاسای چیەوە هێنام؟ ئەلێرە بە ڕەنگێکی سوورەی نووسم، ئەگەر بیرێ بێ VE ئەی کردە VM لەسەر ڕەگی دوو. زۆر چاک. ئێستا ئەکرێ لە جێی ئەو VM بنووسم چی؟ ڕەگی دوو کەڕەتی VE. واتە ئەکرێ بنووسم ڕەگی دوو کەڕەتی VE. زۆر چاک. ئەوەش VM حازرە. کەواتە ئەم دوو سا دووی مایەوە کەڕەتی دەتوان ناقس چوار ئەم دوو سفرە و دەتوان ناقس دووەکەی ڕۆی ڕەگی دوو سێ point چوار دێ. ئەی VE دوو سا نەبوو؟ VE دوو سا، کەواتە ئەوەش دوو سا. ئەم دوو سا دوو سفریکەی لەگەڵەوە ڕا دەتوان ناقس دوو مایەوە، کەواتە جارێ لێرە ئەنووسم کەڕەتی دەتوان سالب دوو. دوو کەڕە دوو چوار کەڕە چوار شانزە شەش یەک. وتمان دوو کەڕە دوو چوار کەڕەت یەک هەر چوار یەکیش مابووەوە پێنج. چوار کەڕەت سێ ئەمە چەند بوو؟ دوو کەڕە دوو چوار جاریچکە وە نەبوو؟ کردیە پێنج چونکە یەک مابوو پێنج 65 ئەو شەشەشمان هەیە لە دوای کەڕەتی دەتوان ناقس دوو و بڕی بارگەکەش بە کۆڵۆم ئەپێورێت. ئەنجا بزانین ئەنجاممان مەزبووتە، ئەنجاممان مەزبووتە، هیچ عەیبێکی نییە. پێنج point 65 بە وردی پێنج لە هەزارە 656 کەڕەت دەتوان ناقس دوو کۆڵۆم دەرەچێت. ئەو هەر سێ داواکراوەکەی سێ دێڕە یەک دوو سێ. تەنها فکرەکان زەرورە فێربین یاسای ئۆم بەکارێنین، چونکە وتمان لە بەندی شەش سا ئێمە سێ حەرفە خوێنین، ئەویش حەرفەکانی یاسای ئۆمە. هەتا بەشیش سێ تەواو بێ سێ حەرفە زۆر گرنگە ئەوە یاسای ئۆم دیقەت بە لە هەموو شوێنێکا بەکارێنینەوە زائیدەن یاساکانی ئێکسی ئێکس ئێڵی تر بەشی شەش لەوانەی زیاتر تیا نییە بەلامانەوە قورس بێ ئێستا کاتی ئەوە هاتووە دوایەک بەستن بخوێنین لێرە بەدواوە دوایەک بەستن لە کتێبەکەمانا نییە مەسەلەن دوانی بەرگری و مگنەبارگی تیا نییە بەرگری و بارگەگری تیا نییە یەکسەر چۆتە سەر سیانی نمونەی شەشی زا بەم نەوعە ئێمە فێر نابین دەرسێکی کامل دانێین بۆ فێربوونی کڵێشەی حەلکردنی سوالەکانی دوایەک بەستن لە کتێبا بوونی نییە تۆ نابێ لە کتێبا نەبێ ئیتر نەیخوێنی نایزانم ئەساسە کە ئەم ئەساسە فێر بوون دوای ئەوە سەعاتی دوای ئەوە دانێین بۆ حەلکردنی سوالەکان بۆی تەتبیقی کەین ئەو کڵێشەیە وەکو حەلی حازر وایە بۆ هەموو سوالەکانی کتێبەکە و کە ئەوەم زانی سێ چوار دێڕە چوار پێنج یاسایە لە هەموو سوالەکانە بەکاری بێنەرەوە کامەی ئەڵێ من هیچ نازانم زۆر تەمەڵم بەوە دانیشە حەلی کا دەرەچێ سوالەکان هیچ قورسیەکی تیا نیە تەنها ئەوەیە من ئەساسیات نابێ نەخوێنم ئەبێ بیزانم ئەگەر لە کتێبەکەشا نەبێ یا من پەلەم بێ مەنهەج تەواوکەم نابێ پەلەی تیا بکرێ ئەمە ئەبێ بیخوێنی تۆش لە سەعیا ئەبێ کاتی بۆ دانی سەعاتێ دانم جارێ ئەساسیاتەکان دواتر ئەچم دەست دەبەم بۆ حەلکردنی سوئال لەگەڵ تەواوم کرد ئەچم هەرچی سوئالی پێداچونەوەی بەشە و بەندە و هەمووی حەلەکەم نەک چاوەڕێ بکەم تا گەمە کۆتایی بەش ئنجا سوئالی دوای یەک ئنجا هاوڕێک حەلکەم وا نابێ سەعی ئێستا جارێ ئەساسیات ئەخوێنین ئەم تەختەی پێ پڕەکەینەوە بەس ئەساسیات ڕەنگە سەعاتمان بوێ دوای ئەوە سەعاتێک دانێن بۆ حەلی سوئالەکان تا ئەگەر سەعاتێکیش بەش نەکا دووی ئەوێ سوئالەکانی 38 هەتا 55 تقریبا دوو سەعاتێ بەس لە دوای ئەوەی ئەساسیات فێر بووم دەست بە تەطبیقەکەم یەکسەر سوئالەکانی دوای یەک ئەبێت تەواو کرێ بۆ نمونە نمونەی شەشی زا هەیە ڕاهێنانی شەشی زا هەیە ئەویش سێ سوئالە ئینجا پێداچوونەوەی گشتی لە 38 تا 55 دوای ئەوانە ئینجا باسی هاوڕێکەکەین با جارێ دوایەک زەبت بێ بۆ نەوع سەعی بکە ئوسوڵی سەعیکردن بۆ شەشی زانستی زۆر زەروریە بزانی کەی وە چۆن سەعیەکەی کەی ئەو کاتەیە کە مورتاحی نەفسیەن وە چۆن ئەوەیە بزانی چۆن دەست بە حەلکردنی سوالی فیزیا کەی کەم ئەساسیات پێناسە یاساکان هەنگاوی حەلکردن چی بکەم کە سوالێکە بینم یەکسەر نابێ بشڵەژێ بێ بیرکەیتەوە بزانی ئەم سوالە چۆن حەلەکرێ ئەمجا دەست دەکەی بە حەلکردن ئەمانەش هەمووی ئەساسیاتێکی بە قوتیەوێ یاساکان چەند جارێک بەکارێنم و خۆی لەبەر مەبێ شەرت نییە دانیشم یاسا لەبەر کەم ئێستا سوڕەکانی دوایەک بەستنمان هەیە وتمان ئەم دەرسە دوو بەشە بەشی یەکەمی حەلی سوالەکانی بەرگری و بارگەگر و مگنەبارگ بوو بەشی دوو دوایەک بەستن یەنە سەر دوایەک بەستن یەکەم ئەگەر بۆردەکە بەشم بکە هەر سێ مۆزعەکە لێرە جێ بکەمەوە دوایەک بەستن وتمان ئەمە لە کتێبا نییە ئەبێ ئامادەکەین چکە سوالەکان هەمووی لەسەر ئەمەیە دوایەک بەستنی یەکەم بەرگری پوخت بەرگری و مگنەبارک با بە کورتی بینووسم بەرگری و مگنەبارک ئاها ئەجا چین دوێنێ خوێنوە بە ڕسمەوەی خەمە سەر ئەم ڕسمە ئەمڕۆ بۆ زەبتکردن تەبعەن لە مەلزەمەکە تیایەتی بە ڕێکوپێکیوانەی تیایە بەس ئەوەیە لە کتێبەکە بوونی نییە ئێمەش هەوڵمان ناوە ڕوونی بکەینەوە ئێستا ژێی خوێنین وردە وردە سەیرکە بەرگری و مگنەبارگی دوایەک بەستراو لە سوڕی تەزووی گۆڕاوە بێ ئەمە هەبێت نەک ڕاستەو خۆ بچینە سەر نمونەی شەشی زا بەبێ ئەم ئەساسیاتانە سەیرکە بزانین چیمان هەیە لێرە دوو شتمان هەیە لەم سوڕە یەکەم مگنەبارجێکی پوخت واتە کۆیلی بێ بەرگری دووهەم بەرگری هەندێک لە سوالەکان ئەم دوانەن بە سەرچاوەی تەزووی گۆڕاوە بەستراون چۆن ئەم جۆرە پرسیارە شیکارەکەین جار یەکەم شت ئەوەی لە پۆل یانزەش خوێندوتە لە سوڕی دوایەک بەستراوە تەزوو لە سوڕەکە یەکسانە بە تەزووی سەرچاوەکە یعنی تەزووی گشتی کەواتە تەزووی سەرچاوەکە ڕاستەوخۆ تەزووی مگنەبارگەکەشە تەزووی بەرگریەکەشە وەکو جۆگە لە ئاوێک وایە لە کانیەکەوێت درەختەکان ئەو ئاوە بە قوت بێ ئاوی زۆر بە ژێریا ناڕوا کەمیش بێ کەم بە ژێریا ناڕوا کەواتە لە دوایەک بەستندا تەزوو یەکسانە بۆیە عادەتەن لە ڕەسمەکانی شایکەم بە بنچینە بۆ ڕەسمەکان بۆ کام بۆ هێڵکاریەکانی ئاڕاستە بڕەڕەوگەیە خولخۆرەکان ئەمە هەر دیقەت بە لەگەڵ منا ئەگەر لە ماڵەوە کە ئێستا دانیشتوی ڕەسمەکان بکەی وردە وردە ڕایی قورس نییە با بزانین بەرگری چی هەیە ئاڕی هەیە ئەی مگنەبارگ ئێکس ئێڵمان هەیە بەربەستە مگنەکاری لەگەڵ خود مگنەکاریش ئەو شتانەی کە هەمانە سەرچاوەکە ڤۆڵتەی کاریگەر تەزووی کاریگەر و لەرەلەریشی هەیە ڤۆڵتەی کاریگەریشی سەرچاوەکەی باش بێینە سەر بەرگری لە سوڕی بەرگریا دوێنێ خوێنمان ڤۆڵتیە لەگەڵ تەزوو هاوڕەوگەن یعنی تەزوو جیاوازی ئەرک هاوڕەوگەن ئەوان با بە ڕەنگی شین لە بەرگەکە دوێنێ چیم خوێنەوە ئێستا ئیعادەیەکەمەوە ڕێک. پێداچوونەوەیەکی باشە بۆ دەرسەکەی دوێنەش. سەیرکە ڤۆڵتێ تەزوو هاوڕەوگەن لە بەرگریە. ئەوەمان خوێنەوە زۆر ئاسان بوو. گۆشەی جیاوازی ڕەوگەی بەینیان سفر بوو. ها ئیعادەیەکە بۆ دەرسەکەش. ئەی لە مگنەبارگا ئێستا سوالێکمان حەل کرد وتمان چی پێش تەزووەکەوێ ڤۆڵتیە. ڤۆڵتێ پێش تەزووەکەوێ بە 90 پلە. ئەوەش ڤیە لە کێ؟ لە سوڕی مگنەبارگا ئێڵ. گۆشەی ڕەوگەکەی نەوە. ئەمەیان سفرە. باشە. ئێستا ئەو دوو ڕەسمە ئەوین لێک چونکە ئێمە دوایەکمان بەستووە. ئەو دوو ڕەسمە ئەین لێک بزانین چی دەرەچ. تەزووەکەیان مە خوارەوە لێرەکەم بە بنچینە بۆ وێنەکانم چونکە بۆ هێڵکاریەکانم چونکە تەزوو یەکسانە لە سوڕی دوایەکە ئەنجا دوو لقە شینەکەش نەقڵەکەمە ئەوێ ئیتر ئەمە ڕەسمکردنەکەیە هیچ نە دەرخاتێ نە قورسە نە کارێکی ئەوە نەگرانە من بڵێم وەڵاهی من قەت ئەمە فێر نابم وانە زۆر زۆر بە سادەی ڤی ئاڕ مێنایەرەوە ڕەسمم نەقڵ کرد ئەی ئەوان سوورەکەی هەیە چی مایەوە لقە شینەکەی ئیتر ئەمە فەنی ڕەسمکردنەکەی هیچ قورسیەکی نیە بەس ئەوەنە تۆزێک هەوڵ بەی لەگەڵ منا بیکە بزانە چەند جوان فێربی جاریشکە بیر لە لەبەرکردن ناکەیتەوە. بەرەنجامی ئەم دوانە بێتە ڤۆڵتی گشتی سوڕەکە ڤۆڵتی گشتی V total VT V total یان ڤۆڵتی گشتی بە کوردی بینوس ئەم گۆشەیە کە کەوتە ئێرەوە گۆشەی جیاوازی ڕەوگەیە دیقەت بە نەنەوە نە سفریشە ئەم گۆشەی گۆشەی جیاوازی ڕەوگەیە phi دائیمەن گۆشەی جیاوازی ڕەوگە لە بینی ڤۆڵتیا و تەزووی سوڕەکەی نابێت لە بینی ڤۆڵتی گشتی و ڤۆڵتی ئاڕا پێم بڵێ ڤۆڵتی و تەزوو ئەو گۆشەی phi یە دیقەت بە نە سفرە نەنەوە چونکە ئێستا تاکە شت لە سوڕەکە کە هەبێت نە بەرگریە بە تەنیا نە مگنەبار کە هەردووکیان بێ گۆشەکە نە سفرە بێ هی ڕەوگە نە نەوەیش ئەی چەنە گۆشەیەکی تیژە کەوتە بینی کێ ڤۆڵتی گشتی و تەزووی گشتی شتەکانی تر کە پێویستمانە بۆ حەلی سوالەکانی بەرگری و مگنەبار ئێستا ئەمەی منێ نووسم دوای ئەمە کڵێشەی حەلکردنی هەر هەموو سوالەکانە کە تەلەبە لێی تۆقیوە ئەڵێ قورسە ئەمە کڵێشەکەیەتی سەیرکەن چەندێک بەسیت و ئاسانە سەیری سادەی ئەم سوالانە بکە یەکەم شت ئەڵێی لە سوڕی تەزووی گۆڕاوە تەزووی گشتی ئەکاتە تەزووی هەموو بەشەکانی واتە تەزووی لقی بەرگری تەزووی لقی مگنەبار و هەر هەمووی قیمەتەکەی ئایا کە لەیان نووسیومە ئەی ڤۆڵتیە ڤۆڵتێ خۆ یەکسان نییە بۆیە ئەو ڤۆڵتی سەرچاوە قەت ناکاتە ڤۆڵتی بەرگریەکە یان ڤۆڵتی مگنەبارگەکە ئەی چۆن ئەی ئەکرێ بەم نەوعە بینووسم ڤۆڵتی گشتی ئەکاتە کۆی ڤۆڵتی بەرگری زائد VL بە تەئکید ئەمەش غەڵەتە بۆ چونکە ئێمە لێرە ئاراستەدارمان هەیە ڤۆڵتی گشتی ئاراستەدارە جەبری ئاسایی کۆکردنەوەی ئاسایی ژمارەیی بۆ نابێت بەڵکو ئاراستەیی بۆ ئەبێ ئەمەش ئەبێتە ژێی سێگۆشەیەکی گۆشەوەستاو ئەلێرە لە بیرکاریا خوێنومانە بیردۆزەی ڤیساگۆرس بۆ ئەم جۆرانە ئەبێ هەروەها دۆزینەوەی بەرەنجامەکان لە پۆلی یانزە یا ڕاستەبڕاستون لەسەرەکان بە بیردۆزەی ڤیساگۆرسە کە ئەویش ئەڵێ ژێ کە ئەمە ژێیە ژێ دووجا ئەوە ژێ دووجا ئەکاتە لای یەکەم VR دووجا ئەی بە بۆ ئاینە بێ خۆش لای یەکەمە دائیمەن لای یەکەم V بوو لای دووەمیش ئەبێ V بێ نابێ دوو نەوعی جیاواز بێ کەواتە لای یەکەم VR نابێ بڵێ من ئایا نووسم نەخێر V بێ بنووسی چونکە لای دووەمت VL ە هەردووکێ بە یەک جۆر بێ یەک جۆر بێت V لەگەڵ V ئێستا ئەمە یاسای ڤیساگۆرسە بۆ ئاسانی بۆی ئێمە زوو پرسیار حەلکەین هەموو جارێ وا ناینووسین ڕەگی هەردوو لا وەرەگرین ئەم توانە لاچێ ئەمەش دەچێتە ژێر ڕەگەوە ئەمە ناوی بیردۆزەی ڤیساگۆرسە بۆ دۆزینەوەی ڤۆڵتی گشتی زۆر چاکە ئەی یاسای ئۆممان بیر چوو یاسای ئۆم سەیرکە یاسای ئۆم ئەمە تەزوو بوو ئێرە V بوو ئێرەش R بوو زۆر چاک بەڵام ئێستا XL یشی تایە بەربەستە مگنەکاریشی تایە باشە ئەگەر من ڤۆڵتێ دابەشی تەزووی گشتی بکەم R بنووسم یان XL نابێت شتێکی تازە بێ دروست بێ ناوی ڕێگریە ڕێگریمان نەخوێنەوە Z ئەبێت بە ڕێگری واتە بەرهەڵستی هاوبەشی بەرگری و بەربەستیە بۆ تەزوو کەواتە ئێستا ناکرێ من بڵێم V لەسەر I وەڵای بنووسم R یان XL دنیام لێ بێتەوە یەک بەڵکو ئەبێ بنووسم چی شتێکی تازە ئەویش جێگەی Z ێ بێ بۆ بکەینەوە لێرە ها سێگۆشەکەمان گەورە کرد ئێستا کە R و XL هەبوو V لەسەر I کاتە Z Z پێی ئەوترێ ڕێگری گشتی ڕێگری گشتی بە پێی یاسای ئۆمەکاتە ڤۆڵتەی گشتی واتە V total لەسەر تەزووی گشتی سوڕەکە ئەمەشیان یاسای ئۆمە هەتا ئێستا شتی تازەم نەنووسیوە ڤیساگۆرس یاسای ئۆم زۆر چاکە بەڵام لە دوایەک بەستنا دوو هێڵکاریم هەیە بۆ ئاڕاستەدار ڕەوگەیەکان یەکیان هێڵکاری ڕەوگەی خولخۆری جیاوازی ئەرک کە ئەمەیانە ئەمە هێڵکاری ڕەوگەی یان خولخۆر ئەڵێ هەندێ جار ئەبێت هی کێ هی جیاوازی ئەرک یان ڤۆڵتیە. جیاوازی ئەرک کورتەکەی ڤۆڵتێ. زۆر جار ئەڵێین ڤۆڵتێ لەبەرئەوەی تۆزێ ئەم کەلیمەیە بچکۆلەکەینەوە. دائیمەن لە زانستا ئێمە حەز دەکەین شت کورت کەینەوە، بەس نازانم کراوە بە جیاوازی ئەرک کەلیمەیەکی دوور و درێژ هەر ڤۆڵتێ وایە چاتر بوو. ئەمە یاسای ئۆم. بەپێی یاسای ئۆم ڤۆڵتێی گشتی دابەشی تەزووی گشتی بکەم ڕێگری مایەتێ. ئەی ناکرێ ئەو ڕەسمەش دابەشی تەزوو بکەم؟ بزانم ئەی ئەویان چی مایەتێ. یەم ئەم هێڵکاریەی سەرەوە دابەشی تەزووەکەم. ڕەسمی دووەم مایەتێ. ڕەسمی دووەم ناچم دەرخی کەم ئەمەش تەزوو لەگەڵ تەزووە ڕاو لقە سوورەم لە کۆڵ بۆ ئەی ڤی ئاڕ لەسەر تەزوو ڤی ئاڕ لەسەر تەزوو ئای ئاڕ تاتێ ڤی ئاڕ لەسەر ئای ئاڕ ئاڕ داتێ یعنی بەرگری داتێ کەواتە ڤی ئاڕ بوو بە ئاڕ ڤی ئاڕ بوو بە چی بە ئاڕ سەری لاکەی ترە ڤی ئێڵ ئەماکەم بە ڤی ئێڵ دابەشی تەزوو ئێکس ئێڵ نایاتێ کەواتە ئەم لقە شینەی سەرەوەش بوو بە ئێکس ئێڵ بوو بە کێ؟ بە ئێکس ئێڵ. چونکە لە دوایەکبەستنا دوو هێڵکاری ڕەوگەییم هەیە، یەکیان هی جیاوازییەکە، یەکیان هی ڕێگرییە، ئەمەیان ڕێگری دەرەچەیە بەرەنجام، دیقەت بە بۆ ڤۆڵتەی گشتی دابەشی تەزووی گشتی، ئەوەتا ها ڕێگری مایەتێ، ڤۆڵتەی گشتی تەزووی گشتی ڕێگری مایەتێ، ئەمە هیچ دەرخیاتێکی تیا نییە، نابێ من دانیشم بڵێم وەڵا ئەم ڕەسمە مامۆستا کردوویەتی حازرێتە من دەرخێکم، ئەمە ئیتر ڤۆڵتەی گشتیە دابەشی تەزووی گشتیە بێتە ڕێگری گشتی. گۆشەی جیاوازی ڕەوگە هەر لە شوێنەکەی خۆیایەتی کە لەویایە عەینەن شوێن. بەمەش ئەتوانی گۆشەی ڕەوگە بدۆزیتەوە عادەتەن بە تانجنت بەوەشیان. واتە گەر لە سوڕێکا جیاوازی ئەرکم هەبوو بەو ڕەسمەیان تانجنت بەکارئێنم و گۆشەکە ئەدۆزمەوە. خۆ ئەگەر ئێکس ئێڵ و ئاڕم هەبوو بە ڕەسمی ڕێگری ئەیدۆزمەوە. ئەمەیان پێ وترێ نەخشەهێڵی یان هێڵکاری ڕەوگەیی. یان خولخۆری ڕێگری، نەخشەهێڵی یان هێڵکاری، ئەگەر داوای کرد، یەک پرسیارمان هەیە داوای ئەکا لەبەر خاتری ئەو سوالە ئەبێ فێری بین، ئەویش سوالی 53 پێداچوونەوەی گشتیە، تاکە سوالە کە داوای هێڵکاری ڕەوگەی خولخۆرەکە، لەبەر ئەوە هەموو نمونەکان ئێمە ئەبێ هێڵکاری ڕەوگەیەکەی بزانین چونکە هاتبۆوە لە بەکەلۆریا، بەڵام ئەو کات کە سوالەکانمان هەڵبژاردن نەبوو و نوسینێکی بوو بڵێین ئێستا زێدیشمان هەیە. خۆ ئەمەش بە ڤیساگۆرس دەتوانم بدۆزمەوە جگە لە یاسای ئۆم. کەواتە ڕێگری بە یاسای ڤیساگۆرس ئەکاتە دووبارە لای یەکەم دووجا ئاڕ زائید لای دووەم کە ئێرەیە تەریبە بێرەوە لای دووەمە ئەکاتە ئێکس ئێڵ دووجا ئەمەش ژێیەکە بوو زێد کەواتە ژێ دووجا ئەکاتە لای یەکەم دووجا زائید لای دووەم دووجا ئەمەش ئەمەش یاسای ڤیساگۆرسە هەتا ئێستا شتێکی غەریبم نەخوێنەوە هەمووی ئەزانم پێش ئەوەی بێمە دوانزەش ئەوە ڤیساگۆرسە، ئەوە یاسای ئۆمە، ئەوە ڤیساگۆرسە، ئێستا شتێکی کەش دەخوێنین هەر غەریب نییە. ئەویان دۆزینەوەی گۆشەی ڕەوگەیە. گۆشەی ڕەوگە ئەتوانین بە دوو جار بدۆ بە دوو جار بدۆزینەوە بە دوو شێواز یەعنی یەکەم لە ڕەسمی جیاوازی ئەرکەوە بە تانجنت tan inverse هی کێ؟ بەرامبەر لەسەر تەنیشت کە بریتییە لە VL لەسەر کێ؟ VR. ئەمە لە حاڵەتێکا من ئەگەر جیاوازی ئەرکم هەبوو ڤۆڵتێم هەبوو ئەگەر پرسیاری ڤۆڵتی تیا نەبوو بە ڕێگری دۆزمەوە ئەوەشیان ئەها ئیتر تۆ ئەم وردە تێبینیانە بۆ خۆ حازر کە دوای ئەوە با بزانین چۆن سوئالەکانی بەرگری و مگنەبار حەلەکرێ کە ئەگەری لەسانەوەی سوئالەکانمان لەسەر بەرگری و مگنەبارگە لە بەکەلۆریاکە بێتەوە چونکە زۆربەی سوئالەکان بەرگری و مگنەبارگی تایە لە پرسیاری سێش تا ئەگەینە تقریبا 55 ئەمەیان لە ڕسمەکەی کەوە بەرامبەر XL لەسەر R بۆی تێکەڵبوون نەبێ با بە ڕەنگی چکە بینوسم XL لەسەر چێ R ئەمەیان لە ڕەسمی ڕێگریەوە هیچ شتێکی کەم نەماوە لەسەر دوای یەک بەستن تەنها مەعلوماتێکی بچکۆلە نەبێ دیقەت بە بزانم ئەمە کڵێشەیە بۆ حەلی ئەم نەوع سوالانە کە دوایەکی دوانی بوو تەبعەن وتمان ئەم باسە لە کتێبەکەیا نییە بەس سوالی لەسەر هەیە ئەبێ من بیزانم جارێ تەزوو یەکسانە لە دوایەک بەستن ڕەسمەکە فێربووین ئەخەینە سەر تەوەری بنچینەی ڤۆڵتەی بەرگری تەزوو ئاڕۆگەیە دامنا لە مگنەبارگا ڤۆڵتێ پێشکەوتووە ئەوەتانێ ئەی لێرە بێ بە ڕەسمەکەی کە ئەم ڕەسمە دابەشی تەزووەکەم ڕەسمەکەی ترم بۆ دەرەچێ هیچی لەبەرکردن نییە تەزوو یەکسانە ئەوە یاسای ڤیساگۆرسە ئەوە یاسای ئۆمە ئەوە ڤیساگۆرسە ئەوە تانجنتە بەخوا بەبێ سعیژەی زانین جا بۆچی ئەچم لەبەر یەکەم بەم نەوعە کڵێشەی حەلکردنی هەموو سوالەکان لە مێشکتایە بە سەعیەکی کەم تۆ توانی هەموو سوالەکان زەبت کەی ئەمە حازرە بۆ حەلی هەموو سوالەکان بەس ژمارەکانی تیادانێ هەموو سوالەکانی پێ حەلەکەی لەمە زیاترمان نییە ئێکس ئێڵیشە لەبەرمانە و یاسای توانایە ئەیزانین و لەوانە بەدەر نییە حەلی سوالەکان ئەمەش ئەو بزانین چی کەمان هەبوو لێرە تێبینیەکی کە هەیە دیقەت بە گۆشەی جیاوازی ڕەوگە دائیمەن لە دوای یەک بەستن نا بە مەرجێ بەرگری و مگنەبارگی تیابێ گۆشەکە موجەبە هەر کە گۆشەکەش موجەب بوو چاویشم ببەستنەوە زانم کە ڤۆڵتێ پێش تەزوو کەوت. ئەگەر ڤۆڵتێژ پێش تەزوو بکەوێت ئەو سوڕە سیفەتی ئەو مگنەبارگە وەرەگرێت چونکە مگنەبارگ دایمە ڤۆڵتێکەی لە پێش تەزووەیە. ئەو تێبینیەش ماوە بۆ مەعلوماتی زیادە بۆ خۆمان. سەیرکە دایمەن لەم سوڕانەیا گۆشەی ڕەوگە کە بەرگری و موگنەبارگی تیابێ بە شەرتێ پۆزەتیڤە ئەمەش مەعلوماتێکی باشە. پۆزەتیڤە باشە کە گۆشەکە پۆزەتیڤ بوو مەعنای ئەوە نیە ڤۆڵتێ لە پێش تەزووەیە باش کەواتە ئەنووسین V پێش I کەوتووە پێش I کەوتووە ئاها ئەگەر ڤۆڵتێ پێش تەزوو بکەوێت لەو ڕەسمەوە دیقەت بە مگنەبارگە ئەو سوڕە کەواتە ئەو سوڕە سیفەتی مگنەبارگی هەیە سوڕەکە سیفەتی تەنانەت ئەگەر سوالی ئەمەشت لێ بکا یان ئەمەم بۆ بکا بە هەڵبژاردن بە حسابی نەیەتەوە ئەم سوڕە سیفەتی چیە ئەڵێم مگنەبارگ بۆ گۆشەی ڕۆگە پۆزەتیڤە ئەگەر گۆشەی ڕۆگە پۆزەتیڤ و لە سوڕی دوایەک بەستندا ئەوا سوڕەکە یەکێک لەم سیفەتانەی هەیە بەرگری مگنەبارگ، بارگەگر، یا مگنەبارگ و بارگەگر لەو تێکەیە. تۆ بێ بزانی لەگەڵ گۆشەکە پۆزەتیڤ بوو ڤۆڵتێ لە پێش تەزووە کەواتە سیفەتی مگنەبارگی ئەمە سوالێکی چاکە بۆ هەڵبژاردن و عادەتەن سوالی هەڵبژاردن مامۆستا حەزەکا جوابەکەی کورت بێ یەک کەلیمە بێ یەک کەلیمە هەڵبژێری A B C D بە چوار کەلیمە تەواو بێ نەک A دێڕ و نیوێ بێ B دێڕ و نیوێ C دوو دێڕ ئەوە بە هەڵبژاردنێکی باش دانانرێت جێ زۆرەگرێ. سوڕەکە سیفەتی چی هەیە؟ موگنەبارگی هەیە. بۆ؟ چونکە تەزووی چونکە ڤۆڵتەی پێش تەزوو کرد خستووە. سوڕەکە سیفەتی موگنەبارگی هەیە. ئەمە بۆ ئیحتیمالێک نەوەک مامۆستایە بچێ زۆر ورد پرسیارم بۆ بێنێت. سوڕەکە سیفەتی موگنەبارگی هەیە. بۆچی؟ چونکە گۆشەکە پۆزەتیڤە. کەواتە لەگەڵ دوای یەک بوو. لەگەڵ دوای یەک بوو. گۆشەکە پۆزەتیڤ بوو. چاویشم ببەستنەوە ئەڵێم ڤۆڵتێ پێش تەزوو کەوتووە. سیفەتی موگنەبارگی هەیە. هاوڕێک عەکسەکەیەتی. لە هاوڕێکا کە گۆشەکە موجەبە بە سیفەتی بارگەگر وەرەگرێ. بەم نەوعە من هاوڕێکیش زەبتەکەم دوای یەکیش. پێویست ناکا بچم یەک دانە دوو سێ ڕۆژی بە دیار ئەمەوە دانیشم من شت دەرخکەم. دەرخات بە کەڵکی تەلەبەی عیلمی نایەت ئەبێ لێی دوورکەوینەوە. مەوزوعی دوای ئەم کە هەمان بێ ئەنجا ئەی ئەگەر بەرگری و بارگەگرم هەبوو، ئەی ئەگەر هەر سێکیانم هەبوو، ئەی ئەگەر چوار دانەم هەبوو چۆن سوالەکە حەل کەم؟ پاشان ئنجا ئێمە ئەچینە سەر نموونەی شەشی زا و دەست ئەبەین بۆ حەلی پرسیار ئێستا بە هیچ نەوعێ ناچین بۆ لای با بزانین چیکەمانەیە ئەوەتانەوە سوڕێکیکەمانەیە بەرگری و بارگەگر با بزانین ئەو هێڵکاریە کەواتە دووهەم دوایەک بەستنی ئەم جارە دوایەک بەستنی بەرگری و بارگەگر تاوان بەرگری ئۆمی پوخت و بارگەگری پوخت لە سوڕی تەزووی گۆڕاوە مەبەستمانەوەی بە کورتی نووسیومە لێرە ئەگەر بارگەگرم هەبوو لەگەڵ بەرگری لە سوڕێکی تەزووی گۆڕاوە پەیوەندی ڤۆڵتێ و تەزوو چی لێت؟ زۆر باشە مادەم سوڕەکە دوایەک بەستندە لە دوایەک بەستن ئازانین تەزوو یەکسانە تەزووی سەرچاوەکە و لقەکان هەمووی هەمان تەزووە هەمان تەزووی پیا ئەڕوا بۆیە ئەم تەزووەکەمە سەر تەوەرەی X تەوەرەی بنچینەی بۆ وێنەکانم ئەمە تەزوو ئاڕاستەی خولانەوەش دیاریەکەم چونکە ئاڕاستەبڕی ڕەوگەی خولخۆرە لێرەشا لە بارگە گرا ئەمە تەزوو عەینەن ئاڕاستەی خولانەوەکەی دیاری بکە. دەرسی پێشوو دوێنێ ئەوەمان خوێند کاتمان یایە بە تەواوی وتمان لە بەرگریا ڤۆڵتێ و تەزوو یەک ڕەوگەن وەکو لێرەش کردوومە ئەمە ڤۆڵتێ و تەزوو با هەر بە ڕەنگێکی ڕەش بیکەم بۆی لە ڕەنگی ئەوەی تریشان جیاواز بێت ڤۆڵتێی بەرگریەکە هەوڵ بە مسۆدەکە ئاو قەڵەمی ڕەنگاو ڕەنگ یەک جار کە زەبت بوو سەعی زۆر نایە تاو زەبتە بێ لەلاو بۆیە کەمێک با مسۆدەکەم لە دەفتەرەکەم جوانتر بێ. سەیرکە لە بارگەگرا عادەتەن ئەمە بارگەگرە بارگەگری بارگەگری هەیە کە وتمان بە فارا دەپێورێ و بەر بەستە بارگەگریش هەیە کە ئێکسیە ئەمەیان بەس بەرگریە و هیچی تر زۆر باش لە بارگەگرا تەزوو پێش ڤۆڵتەیەکێ باشە گەرەوە تەزوو بێ ئەخۆ نابێ ڤۆڵتێ لەسەرەوە بکەم تەزوو پێش ڤۆڵتێکەوتۆ هەر بە قسەکەی خۆم تەزوو پێش ڤۆڵتێکەوتۆ ڤۆڵتەیەکێشم بۆ خوارەوە ڤۆڵتێی بارگەگرەکە بۆ خوارەوە مایەوە ئەو دوو ڕەسمە لە یەکەیەم لێجانی ئەم دوو ڕەسمە چییە؟ لە پێشا تەزوو یەکسانە لە سوڕی دوایەکە وتمان وەکو جۆگە لە ئاوێک وایە هەمان ئاو بە ژێر نەمامەکانا ئەڕوا یەم تەزووە خەمە سەر تەوەرەی بنچینەیی ئاها ئەنجا ئەو دوو بەشە ڕەشەی ئەو دوو ڕەسمە ئەهێنمە ئێرە نەقڵکردنێکی بەسیت هیچی تر ڤۆڵتەی بەرگریەکە هاوڕەوگەیە لەگەڵ تەزوو لە بەرگری ئەمەش ڤۆڵتەی بەرگری ئەی ئەمەیان VC بۆ خوارەوەیە ڤۆڵتەی بارگەگرەکەش با بۆ خوارەوە بێ بەڵام ئەمە ئاڕاستەدارە بیرمان نەچێت بۆ خوارەوە نیشانەی سالبێ بێ بۆ بکەین بەرەنجامی ئەم دووە ئەبێتە ڤۆڵتەی گشتی ئەبێتە ڤۆڵتەی گشتی بەڵام دیقەت بەن تەزوو پێش ڤۆڵتێ ئەکەوێت کەواتە ئەگەر گۆشەی جیاوازی ڕەوگە نێگەتیڤ بوو تەزوو پێش ڤۆڵتێ ئەکەوێت لەم سوڕە گۆشەکە نێگەتیڤە و تەزوو پێش ڤۆڵتێ کەوتووە. کە ئەویش بارگەگرە. کەواتە ئەم سوڕە سیفەتی بارگەگر وەرەگرێ. گۆشەکە نە سفرە نە نەوە، بەڵکو ئەو گۆشە نێگەتیڤە تیژەیە. تەزوو لە سوڕی دوایەکبەستندا یەکسانە. تەزووی گشتی ئەکاتە تەزووی لقی بەرگری ئەکاتە تەزووی لقی بارگەگر یەک قیمەتی هەیە کە تەزووە. ئەی ئەگەر ئەم ڕەسمە دابەشی تەزوو بکەم وەکو لەوێ کردم ئەم ڕەسمە دابەشی تەزووەکەم شتێک ماوە لێرە بینوسین ئەو ئەنجامە VR و VC بەرەنجامەکەیان ئەکاتە ڤۆڵتیەی گشتی سوڕەکە زۆر چاکە کەواتە ئەکرێ ئەو ڤۆڵتیەی گشتیە بە بیردۆزەی ڤیساگۆرس بدۆزمەوە تەزووەکەمە ئەوە زانی ڤۆڵتیەی گشتی ئەکاتە ڤۆڵتیەی بەرگریەکە VR دووجا زائید VC دووجا ئەو یاسای ڤیساگۆرسە جارێکی تر لە ڕەسمەکە وێنام لەبەری ناکەین ئەمە دابەشی تەزووەکەین بۆیە ئەو ڕەسمە زۆر چاکە تەلەبە بیزانێ سەیرکە گەر ئەم ڕەسمە دابەشی تەزوو بکەم چی ڕۆیات ئەو لقە سوورە لەگەڵ ئەو تەزووە کورتە بێتەوە VR دابەشی تەزوو ئەبێتەوە بە R بە پێی یاسای ئۆم ئەی VC دابەشی تەزووی بکەین ئەبێت بە XC بە پێی یاسای ئۆم ئەمیش وەکەوە سێگۆشەیەکی بۆ کەین عەینەن شتوانین ئەو شتانە بنووسین. باشە بەرەنجامی ئەم دوانە ڤۆڵتەی گشتی دابەشی تەزووی گشتی دووبارە کاتەوە هێندێکی تازە کە ڕێگریە زێت ئەوەش هەر گۆشەکەی پێشوە کە ڕەوگەیە. گۆشەی جیاوازی ڕەوگەیە. کەواتە ئێستا ئەکرێ من زێد بڵێم بە پێی یاسای ئۆمیش ئەدۆزمەوە و بە پێی یاسای ڤیساگۆرسیش. چونکە بە پێی یاسای ئۆم بێ ڤۆڵتەی گشتیم دابەشی تەزووی گشتی کرد کردیە زێد و ئەمەش بریتیە لە ڤۆڵتەی گشتی دابەشی تەزووی گشتی یان لە ڕەسمەکەوە. لای یەکەم ئاڕە دووجا زائید لای دووهەم ئێکسیە دووجا دیقەت بە عەینە نەوی ترە ئەمیشان یاسای ڤیساگۆرس گۆشەکە ماوە فای لە دوو ڕسمەوە توانم گۆشەی ڕەوگە بدۆزمەوە بە tan inverse لە دوو ڕسمەوە ئەگەر جیاوازی ئەرکم هەبوو لە ڕسمەکەی یەکەمەوە و ئەگەر ڕێگریەکانم هەبوو بەرگری و بەربەستە بارگەگری و ئەوانەم هەبوو ئەوە لە ڕەسمی دووەمەوە باشە جارێ لە ڕەسمیەکە بۆ VR ئەفو بەرامبەر لەسەر تەنیشت بەڵام لێرە یەک شتی بچکۆلە هەیە با باسی کەین VC بەرامبەرە VR تەنیشتە بەڵام لێرە شتێک نوقسانیەک هەیە VC ئاڕاستەدارێکی نەگەتیڤە نابێ ئاوا بینوسم ئەبێ چی بکەم ئەبێ نیشانەیەکی نەگەتیڤی بۆ دانێم چونکە ئەم ئاڕاستەدارە نەگەتیڤە بۆ خوارەوەیە جەبری ئاڕاستەیی بۆ بەکارێ دووبارە ئەمە نابێت تەنها بڕ بنووسم VC نەگەتیڤە بەڵام ئەگەر دیقەت بەی لە VL نەگەتیڤمان نەبوو XL نەگەتیڤ نەبوو بەڵام لێرە هەتە بۆیە ئەو سالبە تەلەبە زۆر بیرێچ ئاگادار بە لەبەرئەوەی ئاڕاستەدار ئاڕاستەکەی XC و VC بۆ خوارەوەیە ئەبێ ئاڕاستەکەشی بنووسم دائیمەن لە دوایەکبەستنی دوانیە ئەبێ ئاگادار بم ئەگەر بارگەگری تیا بوو ئەو سالبەم بیر نەچێ لەم ڕەسمەشیانەوە بەرامبەر ئێکسیە لەسەر تەنیشت کە ئاڕە ئەمە باشە بۆچی بەرامبەر ئێکسیە چونکە ئەم ئێکسیە تەریبە بێرەوە بەرامبەری گۆشەکەیە یان ئەگەر ئەم گۆشەیە وەرگرین لابەلا ها فایەتە ئێرە دیقەت بە ئێرە بەرامبەر ئەکات و ئێرە ئەبێتەوە بە تەنیشت کە ئاڕە هیچ کێشەیە نیە هەر ئەوە لێ تێک نەچێ بەرامبەر لەسەر تەنیشت بەڵام ئێکسی سالبە سالبی بۆ دانێی و ڤیسی سالبە سالبی بۆ دانێی و تەواو لێرە چیمان دەست کەوت لێرە تێبینیی کەمان هەیە لە بارگەگرا گۆشەی جیاوازی ڕەوگە نێگەتیڤە بە عەکسی ڕەسمەکەی پێشەوە نێگەتیڤە کە زەرور بوو ئەم مەوزوعە لە کتێبا هەبایە کە فای نێگەتیڤ بوو کێ پێش کەوتووە تەزوو پێش ڤی کەوتووە کەواتە تەزوو پێش جیاوازی ئەرک کەوتووە پێش ڤی کەوتووە لە سوڕەکانی کە دوێنێ خوێنمان یەکیان ئەم سیفەتەی هەبوو ئەویش بارگەگر بوو کە لێرەش ڕەسمەکەی دوێنێم کردووەتەوە تەزوو لە پێش کێوەیە ڤۆڵتیەوەیە کەواتە ئەو سوڕە سیفەتی چی هەیە بارگەگری هەیە تەزوو پێش ڤۆڵتیە کەوتووە دائیمەن ئەگەر تەزوو پێش ڤۆڵتیە کەوت سیفەتی بارگەگر وەرەگرێ بە تایبەتی لە سوڕی تەزووی گۆڕاوە گەر دوایەک بەسراو بێ گۆشەکە نەگەتیڤ ئەبێ و تەزوو پێشەکەوێ یەکسەر ئەبێ بڵێی ئەو سوڕە سیفەتی بارگەگری هەیە و ئەمەش ئەکرێ وتمان بۆ هەڵبژاردن ئیسفادەی لێ بکرێ کەوا تەزوو پێش ڤۆڵتێ کەوتووە و سوڕەکە سیفەتی بارگەگری هەیە یعنی دەوری بارگەگرێ بێنێ بارگەگری هەیە ئەوەش مەعلوماتێکە بۆ هەڵبژاردن دەسەیە ئەمە دوانی هێشتا سیانیشمان ماوە. بزانین کات دەوری هەشت دەقەیەک پشوو وەرەگرین ئەنجا دوایەک بەستنی سیانیە خوێنین دوای چەند دەقەیەکی کەینەوە دەست پێکەین بە تەواوکردنی سیانی بۆی ماندوو نەبن ئەم پێنج شەش دەقەیە بچن ساحەتی وەربگرن لە ماڵەوە دوایش دەست دەکەینەوە بە حەلی پرسیارەکانمان.